پرسرا حاڵم کە من کەوتم لەبەر پێیا درێژ، ئەوتی هەر سێبەری دیوم بووە سەرسام و جێژ. تا لە دەوری لێوی ئاڵی خەتی سەبزی بوو عەیان، عاشقانی جوملە وەک بەنجی دەبینم جێژوێژ. وا مشەوەش بوو کە میحرابی برۆتی دی ئیمام، ئیزنی خەڵقی دا کە دنیا ئاخرە بۆ دوێنە نوێژ. ئابڕوو ڕێژە ویساڵی یار و خوێن ڕێژە فیراق، عالەمی عشق و مەحەبەت هەر بڕێژە هەر بڕێژ. چێ لە گوڵزاری نیشاتە گوڵبوونی شیرینی ناژ، ئەو لە کۆساری غەما فەرهادی کردە لالە نێژ. بە هەر تیرێ خستمی هەڵی واسیم ئیشی منی، بەس لە کورتی بڕیەوە عمری مژە و زوڵفی درێژ. نەبووە قەد مەحوی وتی بوونی من و تۆ پێکەوە، حوسنە ئاوی زندگی عشق ئاگرێکە دڵبڕێژ.